داواکردنی موچا یا داواکردنی ماف او ارکه یعنی ارچی هر تاچێک کە بتوانێ داوای مافەکەی خۆی بکە مامەساوانی و فەرمانبەرانی بە ڕێزیش کە ئەمڕۆ دیسانەوە کۆبوونەتەوە بۆ ئەوەیە کە زمانیەوە بکەن کە مافەکانیان لەمە دواناکەوێت لەمە دوا بەو شێوەی جارانی لێنایە چونکە ناکرێ هەفتەیەک بایکۆت و هەفتەیەک دەوام نەکرێ و لە دوای ئەوە بە وەکو بەڵێ بە موچەیەک ئاش ببنەوە بۆیە ئەم هەڵوێستیان لە ئێستا هەڵوێستە بۆ بەردەوام بوون لەسەر ئەو ناڕەزایەتیانی کە هەبووەوە بۆ ئەو وعدە ئەو وعدانی کە حکوومەت هەموو جارێگەی یا ناتوانێت بیباتە سەر و یان نایباتە سەر یعنی کە ئەڵێم ناتوانێ ڕەنگە بتوانێ بەڵام بە چ هۆکارێک نایباتە سەر ئەویان نازانین بۆچی فەرمانبەرەکان لە مامۆستا زیاتر سوورن لەسەرەوەی کە بایکۆت بەردەوام بێ بۆ بەدێهێنانی مافەکانی خۆمان مافە یعنی ئەوە هیچی ئاسایەتی تیانە لێرە حکومەت و دەسەڵاتداران بە مەعنای کەلیمە کەمتەرخەمن بەرپرسن لەمە